باس لە کاریگەری پەروەردەی ناتەندروست دەکەین لەسەر شێوازی دەربڕین لە لای مناڵەکانمان. ڕەنگە ئەم بابەتەمان کەم تا زۆر هەر یەکێک لە ئێمە بەرچاومان کەوتبێ. هەنێک لە مناڵەکان هەیە لەگەڵ ئەوەی کە تەمەنێکی مناڵیان هەیە، ئەبینی ئەو شێوازی دەربڕینەی ئاخاوتنەکەی کە هەیانە لە چاو تەمەنەکەی خۆیانە بە بەراورد بە تەمەنەکەی خۆیان زۆر گەورەترە. یاخود هەنێ جار ئەبینی لە گفتوگۆکانیانا هەنێک وتەی نەشیاو بەکار ئەهێنن. ڕەنگە ئەمە ڕاستەوخۆ هەر یەکێک لە ئێمە ئەگەر ئەم حاڵەتە ببینین یەکسەر بیگەڕینەوە بۆ ئەو پەروەردەی کە لە نێو خێزانەکەیا هەیە یاخود ئەو پەروەردەیەی کە مناڵەکە پەروەردە کراوە. جا ئەمڕۆ ئێمە لەسەر ئەم بابەتە گفتوگۆ کەین. با بزانین پەروەردەی تەندروست پێویستەکا بە چ شێوازێک بێت کە مناڵ دواتر لە کاتی گفتوگۆ کردن و لە کاتی ئاخاوتنا بە شێوازێک بێت کە لەگەڵ تەمەنەکەی خۆیا گونجاو بێت لە کاتی قسەکردنا و هەروەها تەواوی ئەو پەروەردەی کە تۆ بە مناڵەکەت داوە یاخود پێشکەش بە مناڵەکەت کردووە بە شێوازێکی باش لە نێو مناڵەکەدا ڕەنگ بداتەوە. بۆی بە وردی گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەین میوانداری بەڕێز بەناز ئەحمەدمان کردووە کە بەڕێزیان سەرپەرشتیاری پەروەردەیین لە باخچەی مناڵان. بەخێر بێی سەرچاوان خاتوو بەناز. زۆر بەخێر بێی خاتوو. زۆر سوپاستان ئەکەم دەستتان خۆش بێ سەرکەوتوو بن بەڕاستی تەوەرەکەتان زۆر جوانە کە هەڵتان بژاردووە. بەخێر بێی سەرچاوان خاتوو گیان. سوپاس. خاتوو بەناز با سەرەتا لە پەروەردەیەکی دروستەوە دەست پێ بکەین نەک ناتەندروست ئەگەر پەروەردەکە تەندروست بێ ڕاستەوخۆ ئەو مناڵەی کە ئێمە ئەیبینین چۆن چۆنی ئەتوانین هەست بە شێوازی ئەم پەروەردە تەندروستە بکەین بە تایبەت لە کاتێکا کە گفتوگۆ لەگەڵ مناڵەکەیا ئەکەین؟ بەڵێ پێشەکی پەروەردە حەزەکەم پێناسەیەکی بکەم کە پرۆسەیەکی ئاراستەکراوە بەرەو ئامانج و مەبەستێکی دیاریکراو. ئایا ئێمە ئەم پرۆسەیە لەگەڵ کێیا ئەکەین؟ ئێمە لەگەڵ مناڵە، ئێمە مناڵ پەروەردە ئەکەین. مناڵ کە بوونەوەرێکە زۆر زۆر ناسکە و زۆر هەستیارە بە تایبەتی لە تەمەنی مناڵیە لە قۆناغی پێنج ساڵی یەکەمی مناڵە کاریگەری هەیە زۆر زۆر لە قۆناغەکانی تری داهاتوویە. پێنج ساڵی یەکەم لەبەرەی دروستبوونی کەسایەتیەتی ئەو مناڵە کەسایەتی دروست دەبێ لایەنەکانی جەستەیی و ژیری و کۆمەڵایەتی هەمووی گەشە ئەکا لەبەر ئەوە لە خێزانەکانیشا وە هەم لە دایەنگا و لە باخچە و لە قۆناغەکانی تری خوێندنا بتوانین بزانین چۆن ئەو مناڵە پەروەردە ئەکەین. بەڕاستی پەروەردە یەعنی پرۆسەیەکی ئاسان نییە. دایک و باوکان کە مناڵ دروست دەکەن و کە مناڵەکەیان ئەبێت مناڵ کە ئەخوڵقێ هەر ئەوە نییە تۆ پێداویستیەکانی بۆ دابین کەیت و تەواو ئیتر وازی لێ بێنی بەڵکو پێویستە ئێمە وەکو دایک و باوک بۆ مناڵەکانی خۆمان ئەمە باسی ناو خێزانەکان ئەکەم ئێمە کات تەرخان کەین بۆ مناڵەکانمان کاتی خۆمان ببەخشین بە مناڵەکانمان. هەر ئەوە نیە پێداویستی بۆ دابین کەم ئەبێ لەگەڵیا بم لەگەڵ ئەو مناڵەیا بم بە تایبەتی ئەم قۆناغی پێنج ساڵە پێنج ساڵی یەکەم دوای ئەوە کە کاتێ گفتوگۆ کەم لەگەڵیا ئەبێ گوێی بۆ بگرم ئەگەر من گوێی بۆ بگرم ئەیش لە هەمان کاتا فێر ئەبێ گوێ گرێتەوە جارێکی تر بۆ من ئەبێ قسەی ڕاستی لەگەڵا بکەم بە هیچ شێوەیە درۆ لەگەڵ مناڵە نابێ بکرێت. باشە. چۆن مەسەلەن تۆ مناڵەکەت دانانی بڵێ وەرە درۆ مەکە یان وەرە وا بکە یان وا شێوازی ناخۆ یەعنی بە قسەکردن نابێ ئەبەرێ پێنج ساڵی یەکەم بە شێوازی لاساییکردنەوە ئەو فێرە بێ ئەو مناڵە. دایک و باوکەکە نابێ درۆ لەگەڵ مناڵەکەیانا بکەن. بۆ نموونە نموونەیەکی بەسیت من جەڕەسێکی مۆبایلم بۆیەت بە مناڵەکەم بڵێم وەڵا جوابی نامە یەعنی تاقەتم نەبێ جوابی بەمەوانێ وەڵا بە مناڵەکەم بڵێ بە دایکە بڵێ نوێژ دەکا یەعنی یان بەو کەسە هەڵیگرە بڵێ دایکم نوێژ دەکا جواب نایەتەوە یان شتێکی لەو کاتەیا من مناڵەکەم فێری چی کرد فێری درۆ کەم ئیتر پێویست ناکا من گلەیی لە کۆمەڵگا بکەم یان لە هاوڕێکانی بکەم لێرە من قوتابخانەی یەکەمم بۆ مناڵەکەم. باشە ئێمە با بە قۆناغەکان جیای بکەینەوە ئەو قۆناغی پێنج ساڵیە ئەمە قۆناغێکە کە مناڵ وەرگرە یانی ئەو شتانەی کە تۆ ئەیکەیت وەکو ڕەفتار ئەوت لاسایی دەکاتەوە ئەو قسانەی تۆ ئەیکەی ئەیڵێتەوە بێگومان لە ناو خێزانەکان و تێکەڵ بوونی شاد زۆر کات ئەو قسانەی کە ئەوترێ ئەم مناڵە ئەیڵێتەوە ئیتر زۆر جا قسەی نەشیاوی تیایە با ئێمە تۆزێ بچینە بابەتە سەرەکیەکەوە یانی یان دەچیت سەردانی ماڵێک ئەکەیت ئەم مناڵە ئەمەنە نازی پێ دراوە یانی قسەی زۆر زۆر نەشیاو ئەڵێ قسەیەک ئەڵێ کە زۆر زۆر لە تەمەنی خۆی جیاوازترە یانی کە زۆر جار ئەم منداڵە پێشی ئەڵێی ئەم قسەیە مەکەرەوە ئەوە مەکەرەوە لەوانەیە دایکەکە پێی ناخۆش بێ لەوانەیە باوکەکە پێی ناخۆ ئەمەنە نازیان ناوەتێ ئێمە ئێستا لەوانەیە لە ماوەی ساڵانی ڕابردووە هەر سەر ڕاستەوخۆ ئێمە زۆرینەی مناڵەکان لە قۆناغی خوێندنگەوە یەکسەر لە 6 ساڵی و 7 ساڵیەوە چووبینێتە بەر سیستەمی خوێندن بەڵام ئێستا ڕێگەی کەش کراوەتەوە دایەنگە هەیە باخچە هەیە ئەنجا خوێندنگا هەیە چەند گرنگە ئێمە ئەگەر دایک و باوکەکە ڕۆژانە هەردووکیان کاریان هەیە مناڵەکە ئەبەنە تا سەعات چواری ئێوارە لە دایەنگەیەکە بێ. دایەنگە ببێتە ڕێگەیەکی تر بۆی کە ئەم منداڵە هەندێ وشە فێر بووە ئەم وشانەی لا لابچێت و فێری ئەوە بێ کە قسەی شیاو بکا. تا چەند لای خۆمان ئەم کارە ئەکرێ؟ زۆر زۆر گرنگە هەم دایەنگە و هەم باخچەی منداڵانیش. دایەنگە لەبەرئەوەی تۆ مناڵەکە وەکو وتی دایکەکە یان باوکەکە مەجالیان نیە ناتوانن پەروەردەی مناڵەکە بکەن و کەسیش نیە لە ماڵەوە مناڵەکانیان تیا دانێن لەبەرئەوە پێویستە یانی وا زەرورە کە مناڵەکە بەرێتە ناو کۆمەڵێ مناڵی ترەوە کۆمەڵێ دادە و مامۆستای کە پسپۆرین لەو یانی لەو بوارەیە ئەو مناڵەیان پەروەردە ئەکەن. مناڵەکە چۆن پەروەردە ئەکەم هەم لە داینگا و هەم لە باخچەی منداڵانیشدا ئێمە وەکو پەروەردەکار هەڵەستین بە دابینکردنی پەروەردەیەکی جوان بۆ ئەوەی فەلسەفەی پەروەردە و ئامانجی پەروەردە یەعنی بتوانین بەجێ بهێنین. ئامانجی پەروەردە چیە؟ دروستکردنی نەوەیەکی تەندروستە. چۆن من ئەم پەروەردە جوان و ئەم نەوە تەندروستە پێ ئەگەیەنم؟ تەبعەن ئەو مناڵە لە باخچەی مناڵانە و لە ناو داینگەیە گوێ ناگرێ ئیلا ئەو قسانەی کە ئەیکەی ئەو هەڵسوکەوتەی کە ئەیکەی لەگەڵیا چۆن دادەکە بۆ نمونە لە کاتی نان خواردنا تۆ کە نان دائەنرێ فێری بڵێن بسم اللە الرحمن الرحیم ەکەی دوایی ئەتێکێتی نان خواردنی فێرەکە هەم لە داینگا و هەم لە باخچەی مناڵەکانا چۆن چەقۆ ئەگرێ بە دەستی چۆن چەتاڵ ئەگرێ چۆن خواردنەکە خۆی بۆ خۆی بیهێنێ نەک دانیشێت و من بۆ نمونە خواردنەکە بخاتە بەردەمی دادەکەی یا مامۆستاکەی دوایی خۆی گۆی کاتەوانێ هەروەها چیرۆک لە ڕێگەی چیرۆکەوانێ چیرۆکی پەروەردەییمان هەیە کە بۆ مناڵەکانی ئەخوێنینەوانێ ئەو مناڵە فێرە بێ گوێمان لێ ئەگرێ وشەی جوان و ئاراستەکراو فێری دەستپاکی ئەکەین فێری ڕێزگرتنی ئەکەین فێری ئەوەی ئەکەین کە جنێو نەدا کە قسە نەکا کە وشەی جوان و ئەتەکێتی قسەکردن بەکار بهێنێ. ئەمانە هەمووی بە شێوەیەکی عەمەلی و بە شێوەیەکی پراکتیکی فێری مناڵەکەی ئەکەین ئێمە. هەروەها لە ڕێگەی یاریکردنەوە. باخچەی مناڵان دەرس ناخوێنێ مناڵەکە لەویا نیو سەعات مناڵ گوێ ئەگرێ بە پێی علم نفس مناڵ دانیشە نیو سەعات گوێ لێ ئەگرێ 20 دەقە لە ماوەی ئەو 20 دەقەشا بێ دوو جار چالاکی پێ بکەی ئەم 20 دەقە دوای ئەوە لە ڕێگەی یاریکردنەوە بە هەمان شێوە پەروەردەیەکی جوانی دروستی ئەو مناڵە ئەکەی. ئێمە ئەتوانین لە ڕێگەی ئەمانەوە لە ڕێگەی چیرۆکەوە شانۆگەریەوە گۆرانی پەروەردەیی قسەی جوان، ڕەفتاری جوان لەگەڵ ئەو مناڵەیا وای لێکەین کە مناڵەکە ڕەفتارێک و قسەی جوان بکات لەناو کۆمەڵگا و بێتە نەوەیەکی تەندروست بۆ کۆمەڵگاکەی. زۆر باشە جا. هەروەها لەناو خێزانەکانیشا حەزەکەم بگەڕێمەوە ناو خێزان، بۆ دایک و باوک پێویستە ڕێز لە مناڵەکەی بگرێ، وتمان کاتی پێ بەخشێ، درۆی لەگەڵا نەکات، ڕێزی لێ بگرێ و هەندێ وشەی شیاو مەسەلەن بۆ نمونە من ئەچمە ژوورەکەی لە دەرگاکەی ئەیەم ئەچمە ژوورەوانێ لە دەرگای مناڵەکەم ئەیەم بۆیە ئەویش سبەینێ کە چووە ژوورێکی ترەوە کە گونجاو نەبوو ژووری خۆی نەبوو پێویستە لە دەرگا بە ڕوخسەت وەرگرێ فێری هەندێ وشەیەکم بێ زەحمەت سوپاست دەکەم یانی ئەم وشە جوانانەی فێرەکەین هەم لە ناو خێزانە و هەم لە ناو باخچە و داینگەکانیشا. زۆر باشە جا خاتوو بەڕێز مامەڵەکردنی مناڵ لەگەڵ گەورەکانە یاخود تێکەڵی مناڵ زۆر لەگەڵ گەورەکانە زۆر دانیشتن لەگەڵ گەورەکانە ئەمە خۆی لە خۆیان هۆکارێک نییە بۆ ئەوەی کە ئەم مناڵە نەتوانێت بە پێی ئەو تەمەنەی کە هەیەتی بەو شێوازە گفتوگۆ بکا یاخود قسەکردنەکەی بەو شێوازە بێ زۆر کات وەک سەرپۆش ئاماژەی پێکرد هەستەکەی کە هەنێک مناڵ هەیە قسەکانی زۆر گەورەترە لەو تەمەنەی کە خۆی تیایەتی ئەمە تا چەند هۆکارە بۆ ئەوەی کە مناڵ بەو شێوازە گفتوگۆ بکا کە قسەکانی لە تەمەنی خۆی گەورەتر بێ ئایا باشە ڕێپێدراوە کە بەو شێوازە زۆرە لەگەڵ گەورەکانا مناڵ هەڵسوکەوت بکا؟ نابێ هەر شتێ قۆناغی خۆی هەیە. بۆ نمونە ئەگەر دایک و باوکێک چوونە ماڵێک میوان میان یانی ماڵێکیان کرد یان میوانیان هات بۆ ماڵ پێویستە مناڵەکان بە جیا بن یانی هەچ کەسێ شوێنی خۆی هەیە تایبەتمەندی خۆی هەیە مناڵەکە شوێنی خۆی هەیە نابێ مناڵ لەگەڵ گەورەکانە دانیشێت و گوێ لە قسەی گەورە بگرێ و بۆ نمونە گوێ لە سیاسەت بگرێ بۆ نمونە گوێ لە وشەی بڵێن هەندێ وشەی خۆشەویستی و مەسەن ئەم شتانە مەوزوعی گەورە جیایە جیاوازە ڕجاء داوا لە دایک و باوکەکەم لێرەوە حەزەکەم گوێمان لێ بگرن کەوا ئەم مناڵانە تێکەڵ بە کۆمەڵگای گەورەکان نەکەن تایبەتمەندی خۆی هەبێ بیباتە ژوورێک مەسەلەن ئەو ماڵی کە ئەچین مناڵەکانی ژووری خۆی هەیە قەیچێکە با دایک و باوکەش مناڵەکەی خۆی بەرێتە ئەو ژوورە هەم تەعارفێکیان پێ بکا بەیەکەوە لەو ژوورە دانیشن و مناڵەکەش ئیهمال نەکەن لەوێ جار جار سەیرێکیان بکەن قەیچێکە بە تیلەی چاو بێ یان بە بۆنی شتێکەوە کە ئەیباتە ژوورەوانێ بزانێ ئەم مناڵانە چی ئەکەن لە ژوورەوە بە چیەوە ئەگوزەرێ کاتەکەی ئایا وشەی نەشیاوی ئەو ماڵە بەکار ئەهێنێ مناڵەکە هەندێ یانی بڵێن بمانەوێ نەمانەوێ لە کۆمەڵگای ئێمە هێشتا هەندێ خێزان هەیە کە کۆمەڵەی نەشی قسەی نەشیاو بەکار ئەهێنن هەندێ دایک و باوک هەیە لەبەر چاوی مناڵەکانیان کێشە و مەسەلەن دوو لە ڕووی ئەوە جنێوان و وشەی نەشیاو بەکارئەهێنن ئەمە ئەبێتە قوتابخانەیەک سبەینێ بۆ پەروەردەیەکی ناتەندروست بۆ مناڵەکانیان. خۆی ڕێگایەکی کە هەیە ئەمەیان تۆزێ مەترسیدارە بەڕاستی بەڵێم مەترسیدارە یانی ئەمەش بووە بە باو ئەویش تۆڕە کۆمەڵایەتیەکانە یانی ئێستا من بە چاوی خۆم بینیومە مناڵ لەسەر سفرە نانی نەخواردووە تا دایکی مۆبایلەکەی یاوەتە دەست سێری تیک تۆک ئەکا سەیری کۆمەڵێک ڤیدۆ ئەکا کە زۆر نەشیاوە مناڵە گوێی لەم ڤیدۆیانە بێ ئەمانە تا چەند گرفتن بۆی کە مناڵ بە شێوەیەکی زۆر خراپ فێری قسەی نەشیاو بێ فێری کۆمەڵێک قسە بێ کە لەوانەیە دایک و باوکەکەش نەتوانن جارێکی تر سنووری بۆ مناڵە دابنێن تا چەند گرنگە ئێمە ئەم بابەتەیان لێ دوور بخەینەوە تا چەند گرنگە ئەمە بەس لەبەر خاتری نەگری لەبەر خاتری ئەوەی کە ئێمە هیلاک نەبین بە دەستیەوە ئێمە مۆبایلەکە ینە دەستی زۆر دایکێ ئەڵێ وەڵا لە من باشتری لێ زانێ ئەمە ئەمە شتێکی باش نییە یانی تا چەند گرنگە ئێمە بتوانین ئەم ڕێگەیە لە مناڵ جیا بکەینەوە. خۆی پێویستە مناڵ یانی نابێ مۆبایلی بەیتێ تا تەمەنی 18 ساڵ یانی سەرو 18 ساڵ کە ئەو 18 ساڵە دانراوە بۆ ئەو مناڵە کەواتە حوکمێکی خۆی هەیە یانی تۆ ئەڵێی ئەوانەی کە ئەو کەسانەی کە غەڵەتێک ئەکەن یان غەڵەتێکی قانونی ئەکەن ئەڵێ تا 18 ساڵ حوکم نایرێ ئەخرێتە بەشی چاکسازیەوە بۆچی ئەمە لە ڕووی علم نەفسەوە ئەو مناڵە بە تەواوەتی بەشی سەرەوەی مێشکی پێ نەگەیشتووە بۆیە حوکم ناسەبێ بەسەریا کەواتە ئەبێ ئێمە مراعاتی ئەوە بکەین ئەو خوار 18 ساڵە نابێ مۆبایلی بەینە دەست نابێ بهێڵین تیک تۆک و ئەمانە بەکار بهێنێ ئەبێ مناڵ وەکو لە سەرەتا ئاماژەم پێیا کاتی پێ ببەخشی کاتی بەیتێ قەیچێکە من هیلاکم لە دەرەوەم یەمەوانێ سەعات چوار لە دەوامەکەم با دوای سەعات چوار لە ماوەی 24 سەعاتە هەم باوکەکە و هەم دایکەکەش سەعاتێک ببەخشن بە مناڵەکانیان مناڵەکەو کە لە مەکتەب یەتەوانێ کە مناڵەکەو لە داینگا هاتوەتەوانێ لێی ئەپرسم چیت کرد چیت نەکرد چۆن یاریت کرد ئەمانە وردە وردە دەرگای سنگی بۆ بکەرەوانێ ئەو مناڵە یەعنی هەرچیەکی کردبێ بۆ دەگێڕێتەوە ئەو کاتە فێری شەرم نابێ فێری ترس نابێ فێری وشەی جوان ئەبێ فێرەبێ گوێو لێ بگرێ دوایە ئەو مۆبایل ئایپاتەی کە بۆی بەکارەهێنی پێویستە لە تەمەنی خۆیا بێ ئەگەر زۆر زۆریش یەعنی زەڕوور بوو گونجاو بێ یان بۆ مەبەستێکی پەروەردەیی ویستت بۆی بەکاربێنی پێویستە سەیری کەی هەزار ڕێگا هەیە بتوانی بچیتە ناو مۆبایلەکەیەوە هەندێ شت هەیە بتوانی قوفڵی کەی لێ سەیری نەکەی دوایەوە کاتی پێ بەخشی بڵێ تۆ وانەکانت بخوێنە تۆ ئەو یاریە بکە ئەو کاتە من ئەتوانی یاری بە ئایپاتەکەت بکەی کاتێکی پێ ببەخشە کاتێکی بۆ دانێ دیاری کە سنوورداری کە ئەتوانی لەو ڕێگەیەوە یانی کۆنترۆڵی مناڵەکەت بکەیت و وردە وردە سەیریشی ئەکەی ئیهمالی ناکەی ئەبێ سەیری ئایپاتەکەی کەی سەیری مۆبایلەکەی بزانی ئەم مناڵە خەریکی چیە بە چیەوە مەشغوڵە بەو شێوەیە ئەتوانی کۆنترۆڵی مناڵەکەت بکەی ئەگینا هەر بێیتە دەستی وەکو تۆ فەرمووت ئەم مناڵە ئیتر دایکەکەی چ حاجەت چ وەڵا مناڵەکەم زۆر ئاقڵە دانیشتوە کاتێک زانی مناڵەکەت وێران بووە یانی پەروەردەی بە تەواوەتی شێواوە و لەدەست دەرەچێت و ناتوانی کۆنترۆڵی بکەیتەوە. باشە خاتوو بەناز ئەگەر ئێستا مناڵەکەمان خوا نەخواستە فێری ئەوە بوو کە قسەی نەشیاو بکات بەرامبەر بە گەورەکان یاخود ڕەفتارێک بێ کە نەشیاو بێ بۆ مناڵەکە ناتەندروست بێ پێویست نەکا کە ئەو ڕەفتارە بکات لەو تەمەنە مناڵی کە هەیەتی دایکان و باوکان مامەڵەی دروست کە لەگەڵی مناڵەکە بیگرنە بەر پێویستەکا بە چ شێوازێک بێت تاوەکو وردە وردە لەو وتە نەشیاوانەی کە فێری بووە لەو ئیتر بە هەر شێوازێک بێ بە تووڕەبوون بێ دەری بڕێ بە هەندێ ئاماژە بێ وەک ئێستا لە سلایدەکانا دەرئەکەوێ پێویستە کات چۆن چۆنی مامەڵەی لەگەڵ بکەن تاوەکو وردە وردە ئەمەی لەبیر بەنەوە. بەڵێ قەت دروست نیە بە توڕە بوون یان بە لێیان تۆ مناڵەکەت بترسێنی بڵێی فێری پەروەردەیەکەم نەخێر چەندین شێوازی پەروەردەمان هەیە بۆ نموونە مناڵ هەیە دایک و باوکی نازی ئەوەنەیان ناوەتێ وەکو کاکە فەرمووی زۆر نازدارە بێ ئەو کاتە لە پاشەڕۆژە ئەو مناڵە کەسێکی یعنی باشی لە دەرناچێ یان هەیە ئیهمال کراوە یان هەیە بڵێن بەناو باوکی هەیە و دایکی هەیە بەڵام کاتیان پێ نەبەخشیوە ئیهمالیان کردووە مناڵێکی نادروست دروست بووە. پێویستە ئەگەر مناڵەکەمان زانیمان ملاحەزەمان کرد بۆ نمونە لەناو کۆمەڵێ خەڵکا بوو یان هەر خۆمان بوو یەکەم جار وشەیەکی غەڵەتی بەکار هێنا زیڕەی پێ مەکە ئەوە چی کرد ئا ئا ئەوە وتت چی یعنی ئەوەنەی تر مناڵەکە ئەترسێنی وای لێ ئەکەی یعنی ڕەد فعلێکی ئەبێ لا ئیرادی تووشی ڕەد فعلێک ئەبێ یەکەم جار گوێی لێ بگرە هەر خەزنێکە دووهەم جار بۆ سەرچاوەکەی بگەڕێ هۆکارەکەی هەموو شتێک ئەبێ تۆ هۆکارەکەی بگەڕێیتەوە بۆ هۆکارەکەی بزانی ئەم مناڵە ئایا لەگەڵ کیا فێری ئەوە بووە ئایا لە ڕێی مۆبایلەکەوەیە یان لەگەڵ مناڵانی یعنی کە ئەچێتە دەرەوە یان لەگەڵ مناڵانی قوتابخانەکەیە یان لەگەڵ ئەو سایەقە کە ئەیهێنێتەوە لە مەکتەبەکە یان لە داینگاکە یان ئەو گۆرانیانەی کە لە ناو پاس و سەیارەکەیا بۆی لێیراوە یان هەندێ مناڵ هەیە تێکەڵاوی بووە بزانە لە کوێوە سەرچاوەکەی بگەڕێ وردە وردە بتوانی بە نەرمی لەگەڵیا بی. ئاستی خۆت بهێنە ئاستی مناڵەکەت بە تەشجیع ئەگەر زانی بە تەشجیع یعنی نەکەوتە سەرەوە دووبارەی کردەوە هەر دووبارەی کردەوە ئەو کاتە ئەتوانی سزای بەی کاتە لێرە پاداشت و سزامان بۆ بەکارهێنا. پاداشتمان کرد وازی لێ نەهێنا، پاداشت مەبەستم پاداشتی پەروەردەییە نەک شتێکی بۆ بکڕی ئەو خوا نەکردە قسەیەکی ناشرین نەکات تۆ بچی بڵێن شتێکی تری بۆ بکڕی نا بڵێ ئەگەر ئەو وشەیە بەکار نەهێنی ئەتوانی سەعاتی یاریەکەت بۆ زیا ئەکەم وایە ئەمە پاداشتێکە بەڵام ئەگەر ئەم وشەیە بەکارهێنا جارێکی تر من لە یاریەکە دوور تەخەمەوە ئەتۆ میکانۆکەی نەیتە دەستی یاری پێ بکا ئەویش یاری بە چی ئەکا کەواتە بێتاقەت ئەبێ وا ئەکا هەوڵەیا کە ئەو قسەیە بەکار نەهێنێتەوە ئەگەر زانیت هەر یەعنی هەر دووبارەی کردەوە دووبارەی کردەوە ئەو کاتە پێویستی بە پسپۆڕێکی دەروونی هەیە بە دکتۆرێکی پسپۆڕی دەروونی بیبەیتە ئەو یەعنی ئەو ئامۆژگاری و بزان نەسیحەتی ئەو چیە بۆ ئەو مناڵە. زۆر باش. دەستی خۆش خۆش بێ. بە هیوای ئەوەی کە ئێمە بتوانین و خێزانەکان بە گشتی بتوانین هاوکاری منداڵەکانمان بین چکە منداڵ وەرگرە ئەو ئێمە توانین لەگەڵیا کار بکەین بۆی کە بە شێوەیەکی باش مناڵێکی تەندروست بێت. سپاس بۆ ئامادەبوونت.